حول الهجمات التي طالت المدنيين في إقليم كردستان من قبل تركيا. لەبارەی ئەو هێرشانەی تورکیا کە هاوڵاتیانی مەدەنی هەرێمی کوردستانی کردووەتە ئامانج و تا ئێستاش بەردەوامە، بەپێی ڕاپۆرتی ڕێکخراوی سی پی تی، سوپای تورکیا تا ئێستا 138 هاوڵاتی مەدەنی لە هەرێمی کوردستان کوشتووە. ڕاپۆرتێکی دیکە لەلایەن ڕێکخراوی ئاشتییەوە کە لە 50 لاپەڕە پێکهاتووە، باس لەوە دەکات لە پێکدادانە چەکدارییەکان لەگەڵ پارتی کرێکارانی کوردستان، تورکیا چەکی کیمیایی قەدەغەکراوی نێودەوڵەتی بەکارهێناوە. جەنابی سەرۆک، ئەم وێنەیە وێنەی ژنێکی بریندارە کە گوزارشت لە تاوانەکانی تورکیا دەکات. ئەم وێنەیە ژنێکە کە بریندار بووە. تاوانی تورکیا نیشان دەدات بەرامبەر گەلەکەمان. پێویستە سەرجەم ڕێکار و ڕێگاکان بۆ دەرکردنی سوپای تورکیا لە هەرێمی کوردستان و هەموو خاکی عێراق بگرینە بەر. عن جرائم تركيا ضد أهلنا وشعبنا يجب اتخاذ جميع التدابير والطرق لإخراج القوات التركية في إقليم كردستان وفي كل العراق شكرا.